ئەوە موچەیەمان دەنێت خوا ئەو حاڵە ئەو وەزع. سڵاو لێبێ باش حاجی گیان. سەلام بەخێر بێ سەر سەرم. باوەشێنی خۆتەکەی گەرمایە. وڵای شەکرەمە گەرمامە نەخۆشم. ڕۆڵە حەزەکەم دائیمەن بەفر بواری مەتێ بەفر بواری ئەنجا مرتاحە بم. ئەو ساتەم بەیانی لە مزگەوتە دەرچووم نەچوومە ماڵ یەکسەر هاتین بۆ ئێرە. سوپاسی هاتنتان بەشن هەوڵێ بدەن ئەم معاشە خاسکەن بۆمان. لە نوێژی بەیانیەوە هاتووی؟ بەڵێ لە بەیانی لە ماڵ دەرچووم تا بان جادە قیرەکە لە قیرەکەش بە سیارەیەکی تر هاتووین گەراجمان نییە. لە کوێوە هاتووی؟ ناحیەی مەیدان بناری بەمۆ لەو بەر سەرچەک ها چی بۆ سێران دەڕۆین بێلولێ سەرچەک لێ جادێ پشتێ ڕوا بۆ ئێران. تا ئێستا مووچەکەت وەرنەگرتووە؟ نەوەڵڵا یەک دینارم وەرنەگرتووە. ئەوە چاوەڕێش دەکەم خەریکم ئەکەوم لە گەرمامە نازانم چی بکەم. ئەی بڕە دوامان ڕەخەن ئەوە مووچەیەمان دەنێت خوا ئەوە حاڵە ئەوە وەزع ئەسا مووچەیەکمان دەنێ مووچە نییە زیاتر قەرزارە بین بێ هیچمان نییە لە حیوانمان نییە نە فەلاحیم هەیە نە دوو کوڕ بێ چەکدارە بۆ خۆی معاش خۆی سێنی و چ بۆ خۆی. ئەو مووچە وەریەگری بەش دەکات؟ بەخوا نە بەخوا گەر فەقیر و فەقرا یارمەتیم نەدا بەشم نا تۆ خێزانی هەتیو ئاوا ملمانم ئەرەوەڵا بوومە قوربانتان بەخێر بێن دەستخۆشیتان لێ ئەکەم هەموو کاتێک سوپاستان ئەکەم. باشە ئەو مووچەی وەریەگری ئێستا دیتەوە بە قەرزە؟ تاکید بێ ئێستا خاوەن قەرزەکان نووسیا گلێشیان جەمعیشیان کتێ لەسەرم حازر دوکان کارەبا ئاو ئەی چۆن ئەرەوەڵا قوربان منە ناحی مێدان بناری بەمۆ سەرتەک هاتێ بۆ سەیرانگە ها لۆ مەسەقە واسی. باشە پێیان نەوتون کەی مووچەکانتان نەدەنێ؟ پێشیان پێ نەوتین نەوەڵا کێوە کێیە کەس بە کەس نایەم بەس لە تەلەڤزیۆن ئەی خوێندۆ ئێوارە فڵانە وەزارەت ئەیدەن ئیسێمە لە شاری ئەو لەسەر ئەو وەزارەتە چیت ئەوە حاڵەکەمان چۆنە ئەو وەزارەت. لە بەیانیەوە لێرەی ماندووی؟ ئەی ماندوو نییەم شەکرەمە نەخۆشم تەقاوتم سەقەتیش بووم ها چۆنم تەقاوت نییەم بەس سەقەت بووم هەم سەقەت هەم تەقاوت هەردووکیان پێکەوە گدێر بۆت ئەرەوەڵا.